لە خزمەت ئەو هونەرمەندە بەڕێزەیا بین بۆ گفتوگۆکردن لە ڕوانگە و ئایدیا و ئەزموونی هونەری ژیانی خاتوو شەیان تاڵەبانی. بەخێرهاتنی ئەکەین و بەخێرهاتنی سەرجەم ئێوەی بەڕێز و خۆشەویست ئەکەین. سەرەتای چالاکیەکەشمان بە وتاری ڕێکخراوی کوردستان دیالۆگ دەست پێکەین لەلایەن پەروین حامد ئەندامی دەستەی کارگێری ڕێکخراو، با بفەرموێت بۆ پێشکەشکردنی وتاری ڕێکخراو. بە ناوی ڕێکخراوی کوردستان دیالۆگەوە بەخێرهاتنتان ئەکەین، زۆر سوپاسی ئامادەبوونتان ئەکەین. ڕێکخراوی کوردستان دیالۆگ ڕێکخراوێکی کلتوریە، بۆ ماوەی 2 ساڵ ئامانجی سەرەکیمان خزمەتکردن بووە بە دۆزی کورد، بەو کەسانەی ئەو نوخبە ڕۆشنبیر و کەسایەتیانەی کە خزمەتی فەرهەنگی کوردیان کردووە. و ئەمڕۆش زۆر زۆر خۆشحاڵین کە ئەمڕۆش زۆر زۆر خۆشحاڵین کە گفتوگۆی خاتوونێکی دەنگخۆش و هونەرمەندی گەلەکەمان خاتوو شەهێن تاڵەبانی دەکەین و دووبارە بە ناوی ڕێکخراوەکەمانەوە زۆر زۆر سوپاسی ئامادەبوونتان ئەکەین. چاورەشێ چاورەشێ دڵگەشێ ڕووەک ستێرکا بنەقشێ ڕۆژ ڕەنگێ چاورەشێ لە بەر ماڵا مە دمەشێ لە بەر ماڵا مە دمەشێ. شتێک بوو چ کە بینم لە ناو کوردستان شاید بە عینوانی گلە هونەری موسیقای ژن ئەوەندە نییە کە بایەخێکی زۆری پێ بدرگێت. موسیقا ژەنای دنیا لە خارج زۆر زۆر گرنگیان پێ ئەدرێت و مەسەڵەن بەلای منەوە من گاهێک تواشای ئەەکەم یانی کە یونانیە پیانیستە شایەد 10,000 نەفەر دائەنیشە فەقەت موسیقای ئەو هونەرمەندە گوێ لێ ئەگرن. زەمانی من دەسم کرد بە گۆرانی، یانی گەڕامەوە دوای ساڵان کە لە خزمەتی ئێوە بم گۆرانی بڵمە، بە زەحمەتیش گەڕامەوە، ڕۆیشتم بۆ لای مامۆستا بورهان موفتیزادە کە ئاوازدانەرێک کە گۆرانیەکانیان بۆ ئێمە ئامادا کرد. کوڕێکی چکۆلەی بوو، 3 ساڵی بوو ئەو کاتە کە من گۆرانی پرۆڤەمان ئەکرد، گوێ لە موسیقاکە بوو، ئەڕۆی لەسەر پیانۆکە ئەدای ئەکرد، لەسەر لە پیانۆکەی لێ ئەدا و موسیقایە دووبارە ئەکردەوە. لە 3 ساڵەگیە وەختی چووە مەدرەسە، لە 1 ساڵەگیە لە بریتانیا لە ناو لەندەنا لە مەدرەسا زانیان چ بەهرەیەکی پێیە ئەم کوڕە، بردیان بە تایبەت ناو مەدرەسەیەک کە هەم موسیقاکەی هەر لە وەختە بخوێنێت و ئیدامەی بات بۆ ئایەندە. سەفەری هاتکە بۆ کوردستان، کۆنسێرتی کردگە، وەلێ من نەمبینیوە ئیتر دەعوەتی بکەنەوە. پیانیستە ئەلان، واقعەن ئەم کوڕە ئیسە پیانیستێکی گەورەیە. حەزەکەم کوردستانیش وەک هەموو ئینسانەکان تر لە وڵاتەکانی تر لەمە زیاتر بایەخ بدەن بە هونەر لە هەموو بواری هونەری. پێ بدەم بە مزگێنی تۆ هەنگاوێ بەرەو من بێ، لێرە گوڵێ سەر دەردێنێ، بەفری سەرم ئەتوێتەوە، وەک پرچی تۆ ڕەش ئەنوێ.